هەیڤ ژرۆنیە تا دڕەشێدا گەشت دەبێ ئەو بخوا چاردەه شەڤا سەرخۆش دەبێ ئێگۆتە نابینێ دخەودایان شیار وەک پەنجە شێرێ وی ببەر گۆری دەبێ ریحان دتا دخوێ لەبەر ئاوا مەزن شکینە بەژناتە دنالێ زراو دەبێ پادەڤینێ دوو دژینێ دەبتەنێ خۆدانیار و دلدار و پەرەست دەبێ دلدارم ئەز بێتر هەمی مرۆڤە ئەڤیناتە ژە جەرگ تەڤلی هەناو دەبێ دخەونێدا دوو خەملا زین و شێرین دەما سەر ڕاستیێ هێڤی نێزیک دەبێ نێزیک دەبن گۆڤەند و دیلان و خەلات ئەفەرین داناتە هەردەم پڕ دەبێ داناتە هەردەم